وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا. طبعا یەکێک لەو ئایەتانەی زۆر دڵم ئاسوودە ئەکا ئەم ئایەتە. ابن تەیمیە قسەیەکی زۆر عەزیمی هەیە، ئەفەرمێ خوا جل جلاله ظالم نییە. کەسێک وا تەسەور کە ئەم هەموو ژیانە بە عەبدایەتی و دینداری ئەبا کتوپڕ یەکسەر وەرئەگەڕێ لە دین و تەواو ئەڕوا. ئەگەر ئیستیقامەت هەبێ لەسەر ئەعمالی صالحە و بڕۆی لأسقیناهم ماء غدقا وأن لو استقاموا على الطريقة لأسقیناهم ماء غدقا حتی ئەوێ بڕەکە ئیستیقامەکەت. بەخوا یەکێک لەو کەسانەی کە لە ڕۆژی با بڵێن لە دنیایە ئاسوودەترینە لەحەزاتی مردنی ئەو کەسەیە إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل علیهم الملائکە لە کوێ هەر لە دنیایە ئاو چاوەکانی سەری ئەکاتەوە لە کاتی سەرەوەگا مەلائیکە ئەبینێ مژدەی ئەدەنێ ألا تخافوا ولا تحزنوا هیچ نەترسی غەم نەخۆی یەک زەڕە غەم نەخۆی چەند ئاسوودە ئەبێ جاڵێن ئاسوودەترین کەسی سەر زەوی ئەو کەسەیە چونکە هەرچی لە ژیانە ئاسوودەی تیا هەموو ئەڕوا بەس لەو لەحزە هێشتا لەسەر زەویە شوێنی خۆت وأبشروا بالجنة مژدەی بەهەشتی ئەدرێت. ئەفەرمێ ئاسوودەترین کەس لەسەر زەویە سەعادەتی هەبێ ئەو کەسەیە کەوا مەلائیکان ئەبینێ. فاتیمە خێزانی عومەر کوڕ عەبدولعەزیز ئەگێڕێتەوە ئەفەرمێ عومەر کوڕ عەبدولعەزیز وەزعی زۆر ناڕەحەت بوو، ئەڵێ چوومە لای وەسیەتی زۆری بۆ کردم، دوای وتی ئەی فاتیم بەجێم بێڵە. کاتی هاتنی میوانەکان بوو. ئەڵێ بەجێم هێشت چوومە لای دەرگاکە وام هەستە کرد خەڵکێکی زۆر هاتوون و ئەمیش بەخێرهاتنیان ئەکرد. وام تەسەور ئەکرد. دەنگم ئەبیست. گوێم لێ بوو غەڵبەغەڵب قسە ئەکرا، موناقەشە ئەکرا. گوێم لە السلام علیکم السلام علیکم عومەری کوڕ عەبدولعەزیز بوو. ئەفەرمێ لە پڕ دەنگەکە نەما. منیش شەرم ئەکرد دەرگاکە بکەمەوە. بە ئەسپایی لە دەرگاکە ما هیچ جواب نەبوو. کە کردمەوە سەیرەکەم عومەر وەفاتی کرد. تتنزل علیهم الملائکە.